بۆ ڕێبنی حاجی عومەر ڕۆمان کۆخڵانەی بۆ هێمنی ئامۆزای بۆ هێمنی مەلەفرات بۆ تەواو کۆخڵانەیەکان ئەوەی ئاوی کۆخڵانەی خواردەسەوە بۆ ئاسمانی شینی کۆخڵانە سڵاو لە کۆخڵانە بۆ تەواو دنیا تەمام دنیامانە کۆخڵانە بژی. شنەی بۆ سەرکەتی چوارەنی بژی ماڵیەوە. ئەخلە دڵەکەی من، ئەخلە دڵەکەی من، چەنێ عەیارن، ئەخلە دڵەکەی من، چەنێ عەیارن، هێشتا بەتەمای مامۆستا ژنی شوودارن، هێشتا بەتەمای کلەواران وارانن. سڵاو لە کوڕە قازەکان پێنجێن جی مامۆستا جی. سڵاو لە کوڕەکان کۆخڵا و دۆڵەبی چاوانن، سڵاو لە پێنجوێن. ئیستۆ مامۆستا سامان کەسە شێرەیی بۆ سەرکەوتی 4.5 ئەڵێ سەرکەوتیان بێرە و دیارە نییە بابم. بۆ ڕێژ ئۆژڵم بژی ماڵیەوە، بۆ حەمەی هادی وێنە بژی ماشەڵڵا، بۆ حەمەی هادی وێنە بژی. ئەڵێ سمێڵ لە خزمەتایە. بۆ سەرکەوتی 4.5 بژی ماشەڵڵا، بۆ سەرکەوت بژی ماشەڵڵا. ئەڵێ هەموو پەنجەرەکان بەسەرکەوت بژی سپاس. دەی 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 یاخوا مانگەشەوە، یاخوا مانگەشەوە، ناگنە ڕۆی وڵات، یاخوا مانگەشەوە، کرا ناگنە ڕۆی وڵات، بەشداری کارۆ، بەشداری کارۆ، ساتێ بابوانان، واران وارانە. سامانی خۆشەوی سامانی کەنی داروخانەی پیرۆزمایی لە بنەماڵەی بکوسەوە 50 گەڵێ هەزاری. ئەرێ سڵاو لە حەجی دۆڵەبیە بژی ماڵیەوە، سڵاو ڕێز بۆ حەجی دۆڵەبیە بژی ماڵیەوە. سامانی خۆشەویست 100 گەڵێ هەزاری. پێغەمبەر مەوێ، پێغەمبەر مەوێ، گەلە بە گوڵە ژاڵەبی، پێغەمبەر مەوێ، گەلە بە گوڵە ژاڵەبی، دایم نەسنعی، گەلە 14 ساڵەبی، دایم نەسنعی، دەی گەل گەل گەلەوە گەلە، گەل گەل گەلەوە گەلە، گەلە گیانی شیرینەوە، گەلە گیانی شیرینەوە، لە خوام داوایە، گەلە مەرگ نەبینەوە، گەلە مەرگ نەبینەوە، دەی گەلە مەرگ نەبینەوە. لە تەرەف خاڵۆ ساڵح شێرەی تایبەت بۆ بکوسەوە 50 گەڵێ هەزاری بۆ بکوسەوە، بۆ حەمە شێرەی ساڵح شێرەی، بۆ هاوڕێ شێرەی ساڵح شێرەی، بۆ هەموو شێرەیەکان 150 گەڵێ هەزاری ساڵح شێرەی، 200 گەڵێ هەزاری بۆ حەمە شێرەی بژی ماڵیەوە، بۆ حەمە شێرەی بژی ماڵیەوە، بۆ حەمە شێرەی، بۆ حەمە شێرەی، بۆ داروخانەی وێنەیەکان بژی ماڵیەوە، بۆ باوکی زاوا، بۆ زاوا باوکی زاوا تایبەتی، بۆ تەواو میوانەکان بۆ بکوسەوە، بۆ خۆ مۆسۆ ساڵح شێرەی، ساڵح شێرەی، بۆ حەمە شێرەی، بۆ حەمە شێرەی، بۆ حەمە شێرەی 1 ملیۆن تومەن بۆ حەمە شێرەی بژی ماشەڵڵا. پێغەمبەر مەوێ، پێغەمبەر مەوێ، گەلە باخبەر بێنێ، پێغەمبەر مەوێ، گەلە باخبەر بێنێ، کاکە تۆ باتێ، گەلە ژن بۆ خۆی بێنێ، کاکە تۆ باتێ، گەل گەل گەلەوە گەلە، گەل گەل گەلەوە گەلە، گەلە گیانی شیرینەوە، گەلە گیانی شیرینەوە، لە خوام داوایە، گەلە مەرگ نەبینەوە، دەی گەلە مەرگ نەبینەوە، دەی گەلە مەرگ نەبینەوە. سڵاو لە خاڵۆ سەروەری دۆڵەبی تایبەت بۆ باوکی زاوا، بۆ سەیفەی ئامۆزا باوکی زاوا بژی ماڵیوە، بۆ سەروەری زاوا، بۆ سەرهەنگی زاوا، سەروەری دۆڵەبی. ستۆپ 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 ستۆپ. تایبەت بۆ باوکی زاوا، ئەڵێ ئەم شایتانە لێ پیرۆز بێ، بۆ سەرهەنگی زاوا، بۆ بەرهەمی برا، بۆ سەرهەنگی زاوا، بۆ باوکی زاوا، بۆ باوکی زاوا، باوکی زاوا، بۆ حاجی یاسین بژی ماشەڵڵا، بۆ حاجی دۆڵەبیە سڵاو لە سەروەرگیان. سامانی ستۆپ ستۆپ ستۆپ. سامانی تایبەت بوو سامانی کانی داروخان بژی ماڵیەوە، ئەڵێ بۆ سەرکەوتی دۆڵەبی بژی ماشەڵڵا. بۆ ڕئیس قاچاخچیەکان کوردستانە بۆ سەرکەوت بژی ماشەڵڵا. پیرێژنی ئەم زەمانە دانیشون لە دەرگایە مەڕی کچ و کوڕەکان میخوایە نەبینایە پیرێژنی ئەم زەمانە هەمووی ئەخات و کەڵێ یاری من فریوانە بۆ کوڕەکەی خۆی پێیەڵێ نوشتاکانە یانۆ دایە سام و چوومەکردی سام و چوومەکردی سەبکر باوەتنی سام و چوومەکردی سەبکر باوەتنی لە باتی ماچکردنی دوگڵم لە باغی شنی دەی دوگڵم لە باغی شنی. بژی ئازەری ئیستۆ ئوسامە گیان سامانی خۆشەویست بۆ سەرکەوتی دۆڵەبی. سڵاو لە سەرکەوتی دۆڵەبی بۆ سەرکەوتی دۆڵەبی بۆ ڕئیسی قاچاخچیەکانی کوردستان بژی ماشەڵڵا بۆ سەرکەوتی دۆڵەبی سامانی خۆشەویست سامانی کەینداروخان ئەڵێ ڕقمەسیان نەزوو بە کارتۆن سپاسەکەیەنەوە. سڵاو لە حەنجەرەتە بژی بۆ سەرکەوتی دۆڵەبی بژی ماشەڵڵا بۆ سەرکەوتی دۆڵەبی بۆ سەرکەوتی دۆڵەبی بۆ سەرکەوتی دۆڵەبی سامانی کانی داروخانی بۆ سەرکەوتی دۆڵەبی بۆ سەرۆکی ڕئیسی قاچاخچیەکانی کوردستان. بۆ سەرکەوتی دۆڵەبی ئیز ئیز بۆ سەرکەوتی دۆڵەبی سەرکەوت بژی بژی سامان گیان سپاس. مامۆستا گیان مامۆستا گیان 5 دقیقە شاباش مەخوێنەوە 5 دقیقە شاباش مەخوێنەوە بژی مامۆستا گیان برابە ڕێزەکان تکایە شاباشمان نییە 5 دقیقە بە بەدەسووری زاوە بەدەسووری زاوە بەدەسووری زاوە بژین شەڵا ئەڵا دەی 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 سڵاو لەو چۆپیە دەی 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 ماشەڵڵا بۆ فتۆکەژانی هەبوو کاروان و گۆران و مەریوانی خۆشەویست سڵاو لەو برادرانە ماشەڵڵا دەی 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 کەمەر بەرزەڵێ ئەسپامەی ئۆڕۆخانە کەمەر بەرزەڵێ ئەسپامەی ئۆڕۆخانە کاڵی وەشەنی جابەی نۆمەمانە کاڵی وەشەنی جابەی نۆمەمانە نەمدێ نەمدێ پەی ماڵە یاری وەشەوگریە نەمدێ پەی ماڵە یاری وەشەوگریە نەمدێ. بژی مامۆستا ئوسامە ماشەڵڵا هەلە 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 سڵاو لەو خەڵکە خۆشەویستە یاڵا یاڵا بژی چۆپی هەلە دەی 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 ئەقلە دڵاکەی ماریان چەنێ یاران ئەقلە دڵاکەی ماریان چەنێ یاران شتا بە تەماییان ژنیش و داران شتا بە تەماییان ژنیش و داران گوڵە ئامان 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 نەبدێ پەی باڵا یار وەشەوگریە نەبدێ پەی باڵا یار وەشەوگریە نەبدێ ئەڵا ماشەڵڵا یاڵا دەی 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 ماڵم چۆپی ئەڵا ئەڵا سڵاو لە تای حەمەیامان بژین چونی چونۆ ئاسا کوڕە گیان چۆپی گیان دەی دەی تایبەتی بۆ حەمە شێری بۆ حەمە شێری لەلایەنی پێوان شێرە بۆ حەمە شێرەی بۆ حەمە شێرەی بژین. Aman کورسدا بۆ هونەرمەند کەیوان عەزیزی خۆشەویست بۆ کاوانە دیوی و زانیار خۆشەویست چاوانن هاوڕێریان شاڵە سڵاو لە کوڕەکان دۆڵەبی شاڵە ماشاءالله ڕەوان کۆخلانەیی بۆ ئەلانی حاجی کەروان بۆ تەواو کۆخلانەیەکان بۆ هاوڕێ ئامۆزایی بۆ هێمنی ئامۆزا بۆ برادرەکانی بۆ هەموو کۆخلانەیەکان بۆ هەموو کۆخلانەیەکان ڕەوان کۆخلانەیی بۆ هەڵم کۆخلانەکان بژی وەڵا سڵاو لە ئاسمان مەشنەکەی کۆڵخانە باڵا بەرزگیان بژی ماشاءالله بنەی بووکەخان بۆ سەرجەم مێمەنەکان بکوزەوە ئارمەتی دۆڵەبی بۆ عەلی دۆڵەبی بژی مەڵیەوە بۆ هێپانی چانکاری بژی مەڵیەوە ئەرمەنی دۆڵەبی بۆ عەلی سەردار ئەرمەنی دۆڵەبی بۆ سەرکردی چوانکاری ئەرمەنی دۆڵەبی بۆ شاتی حاجی حەسەن بژی مەڵیەوە چاشین چامانم ژی بشکشیمت چامانم ئەرمەنی دۆڵەبی بۆ حکومەتی مامەی بۆ چۆپیەکەی مامەی بۆ دانەی دۆڵەبی بۆ ئەوەی لەم شایە بەشدارە بۆ ئەروی سەدار بۆ حەمی خواڕەحەم بۆ هێستانی چۆنکاری بۆ هێفانی سەرسوورە بۆ سەنتەری چۆنکارەی مامۆستا گیان میوانە خۆشەویستەکان هەر کەس ئەیەوێت بچێ پیرۆزبایی کا لە عەروس و دامان لە زاوا بووکەخان فەرموو بچێ پیرۆزبایی لێکات. چەند دەیقەی تر شایەکە تەواو بێ بە دەستوری بنەماڵەی زاوا. دە دەیقەی ئاخری شایەکەی بە دەستوری بنەماڵەی زاوا. هەر کەس ئەیەوێ پیرۆزبایی کا فەرموو بچێت بۆ لای زاوا بووکەخان. بژی. حەمەی خۆشەویست بۆ مێسولەیەکان بۆ حەوکوڕەکەی خاڵ عومەر بۆ هێمنی جوانکاری بۆ ئارام بۆ ئێڤار بۆ مادی سەرسوورایی بۆ داروبەردی سەرسووراو بۆ داروبەردی سەرسووراو بۆ چەمانی سەرسووراو بۆ چەمانی ڕەنکۆ بۆ دەستی جوانکاری بژی مەریوە بۆ حەمەی ئینجا بژی ماشەڵا بۆ حەمەی نینجا بژی ماشەڵا حەمە گیان بۆ ئەنوانی پورسان بژی ماشەڵا بۆ ئەحمەدی سەرسووراو بۆ دار و بەردی سەرسوورا بژی ماڵیەوە سڵاو لە سەرسوورا بژی ماشەڵا بۆ بکوسەوە بژی ئەڵێ سڵاویان لێ بێ بژی ماشەڵا بۆ دار و بەردی سەرسوورا بژی ماشەڵا بۆ حەمەی نیجا بژی ماشەڵا سڵاو لە دار و بەردەکەی سەرسوورا بژی سپاس. مادی چکۆل بۆ بۆ مەهدی نەدی بژی ماشەڵا بۆ محەممەد چاوجوان بۆ محەممەدی مهدی سڵاو لە کەس و شێتی و سڵاو لە خۆتیش. کۆرش خۆشەویست ئۆسامە گیان بۆ کۆرشی جوانکاری بژی ماشەڵا بۆ ئارێری جوانکاری بۆ ئەنوشیروانی جوانکاری بژی ماشەڵا سپاس دەکەم بژی. دايما شاكم بريه كلام نبي كمادو دايما شاكم بريه كلام نبي كمادو داينا واقبراكو ولا بامرنا داشو. عاشف هلا هلا اسماعيل بن شامل جي روان كوخلاني وهاوكر بلا بد شوبي وهاوكر بلا بد شوبي روان كوخلاني وهاوكر وهاوكر علي قرباني او شوبي دبم كولجيان شمكه جي جي افرم اوكر جي استو مصنعيان ارمني دولبي بو عيل وعشيرتي دولبي بو سيماني بينجوني بو سنتري شون كريم شي ماليوا بو بو شون كريم شي ما شاء الله بو فاني ساسوراو بو كارياباني بو ارياني دولبي بو اري دولبي بشي ماليوا بو سودان جبل الرش أسامة أسامة جيان بك أسامة خوشنویس أباسة بسم ما شاء الله استوب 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 كاكا هي مني ملا فرهاد صدقني هزاري بور من كوخلاني بو أسامة عزيزي بور من كوخلاني بور من كوخلاني بور من كوخلاني بور من كوخلاني صلاولتو سماس خوشوي سلبر نزاري بورمان كوخلاني بورمان كوخلاني بورمان كوخلاني بورمان كوخلاني روان كوخلاني روان كوخلاني روان بالابرز علي نيكولابي بو حلقة خاوكلي بو حلقة خاوكي بو كاري عباني علي نيكولابي بو هرسي مامكي علي نيكولابي بو ويلم شوية بشنارة علي نيكولابي بو شوش مشان مریوانی آخر دوره دوری آخره شایقه کتایی پینی چوبی آواز نکن برابر رزکان چین باش مشان مریوانی ما مساجد يمني ملا فرهاد خوشویس بۆ ڕەوان کۆخلانەی بۆ ڕەوان کۆخلانەی بۆ ڕەوان کۆخلانەی سڵاو لە ڕەوان کۆخلانەی بژی هێمنی مەلا فەرهاد ئارمەتی دۆڵەبی بۆ بابە گەورەی بۆ ڕەحمی دۆڵەبی بۆ دەرەی دۆڵەبی بۆ حکمەتی دۆڵەبی بۆ باوە گەورەی بۆ ڕەحمی دۆڵەبی بژی ماشەڵڵا. بۆ پەیوەندی پێنجوێنی، سڵاو لە پەیوەندی پێنجوێنی. تایبەت بۆ حاجی حەمەی سووراو، بۆ حاجی خەلیلی سووراو، بۆ شاوە پێنجوێنی، بۆ نەچیروان بژی ماشەڵڵا.